بێتی گاوێر دڵی بردەم عەشقی بۆم و پیری کردم تازە دنیای من وایە من بریندارم ئەو تابیبم هەزوایە پیا و تۆنی خۆی بزانێ لەو تۆنت بەرزانەوە مستەوای دەنگت بە بڕوای من کوالیتی دێتە خوارە تۆزە قەراتری بڵێ خۆشترە دەنگت بەس بە بڕوای من تۆزێک ڕایەنانی زۆرتر دەوێ هەمیش دەڵێم نەفسی تشت وەک ئێوە مامۆستا گوت. عەلی گیان پێویستت بەوەیە زیاتر پرۆڤە بکەی زیاتر خۆت ماندوو بکەی بۆ داهاتوو سەرکەوتوبی سەرکەوتوو جارێکی کەروانە کۆدی سابێرێکت کۆن وەگو چەرەبن و فێلاکت خەمل و خێزاوە کەروان ئارەشن بدەرد و کول پێی هەفتێ مەشن کەروانێ کول و دەردان دەفجە ماڵ و ملکێ خوێ بەردان کۆن وەگو چەرەبر دەربر حمد ئەسەکەتنی بوو برای خۆت خوازن ئینشاءالله جارێک دی ئەکە خودای حەز بکرد تر پرۆڤا بکەی ئینشاءالله من شکریە دلبەرە من تو دڵمایی چ دڵدار جودا نابن سۆب سانایی ئاوێتە بەرهەم بوو ڕابردووازار تا مەزرۆی نیگای تۆم تۆ بێوێدانجی بۆم بابا چوویە دەشتی عاشقی من و تۆ تا مەزرۆی دەست خۆش بە قوربان ئینشاڵڵا بۆ جایەکتر باشتر خۆت ئامادە بکەیت داوا لێ